بيسران من البودكاست ولا راديو بينران من السوشيال ميديا أم كاتتان باج لبرنامج كي دي كي جيهاني دبلوماسية ولا قلتانم لنيويورك لشاري نيويوركي أمريكا وهروها كاك محمد صالح جاري كي دي كا روجنا منوسو وهروها أكاديمي لزانكوي بنسلفانيا كخوشي توجروية لبواري راقياندن أم جارش بشدار لقلمان بۆ باسکردنی بابەتێک کە ئێمە زانیاریمان هەیە و لە میدیاکانیش زۆر باسەکرێکە سەرکردایەتی کورد بە تایبەتی لە باشووری کوردستان زۆر لە تا ڕادێک نیگەران و باوەڕیان پێیەتی کە ڕوودەدات ئەویش ئەوەیە کە ئیدارەی جۆ بایدن بڕیاری کشانەوەی و کەمکردنەوەی ڕۆڵی ئەمریکای کردووە لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست بە ڕادەیەکی مێژوویی کە پێشتر ڕووی نەدابێت. ئێمە باسی تەنها کشانەوەی ئەگەری کشانەوەی هێز ناکەین لە عێراق و لە ناوچەکە چونکە بێگومانەوە پەیوەندی بە یەک بڕیارێکی سەرۆکی ئەمریکاە. بابەتی هێز نییە تەنها باسی هەموو ڕووەکانەکەین لایانی دیپلۆماسی، لایانی سەربازی و لایانی دیکەش کە باس دەکرێت لە بەتایبەتی لەو بازنانی لە ئەمریکا کە گرنگی بە سیاسەت دەرەوە دەدەن دەڵێت ئیدارەی بایدن دەیەوێت لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەو ڕۆڵە سەربازی ئەو بوونە سەربازی کە بۆ زیاتر لە 30 ساڵە بەتایبەتی هەیە بکشێتەوە لە کەندای فارسیش و ئەمە لە قسەکانی وەزیری دەرەوەی ئەمریکا ڕوونە و لەو بابەتەی کە دەڵێن دەمانەوێت هەرکیسکێنە سەر چین زۆر ڕوونە کە جۆ بایدن قسەی لەگەڵەکرێت لە میدیاکانی ئەمریکا باسی سیاسەتی دەرەوەی لەگەڵەکرێت باسی هیچ بابەتێکی دیکە ناکات تەنها بابەتی چینە زیاتر بۆ ئەو تەرکیزی ڕئیسی لەسەرە. جا کاک محەممەد با بۆ دەست پێ بکەین یەکەم شت ئەوەی لە میدیاکان بینی بێتت ئەوەی ئاگادار بیت بڕیار دراوە بۆ کشانەوەی ئەمریکا سیاسەتی کشانەوەی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. بیانیت باش کاک مەجید، ڕێز و سڵام بۆ بەڕێست و بۆ بینەران و بیسەرانمان هەیە لە کوردستان لە هەر شوێنێکە ئەمان بینین و گوێیان لێمانە. بێگومان پێچیە کە بڕیارێکی لەو شێوەیە هەیە و یعنی جددیبوونێکی یەکجار زۆر لەوە هەیە کە تەواجد و بوونی سەربازی ئەمریکی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بڵێن بەرەو ئاراستەیە بڕوا کە یعنی ڕەنگە زەحمەتەکە بڵێن بێگومان کشانەوەیەکی سەد لەسەر بەس یعنی بەرەو ئاراستەیە بڕوات ئەگەر بێت و ڕووداوی نەخوازرا و سیر و سەمەرەی تر ڕوو نەدەن بۆ نمونەوە بۆ سەرهەڵدانەی داعش لە 2014 یان شتی تر بەرەو ئاراستەیە بڕوات کە ژمارەی هێزەکان ببێ یعنی ژمارەیەکی زۆر کەم تەنها بۆ بڵێن حاڵاتێکی زۆر گرنگیان تایبە دەگینا یعنی ئەو بڕیار و ئەو ویستە هەیە کە بە جددی بەرەو ئاراستەیە بڕوات ئەو شتێکە لە ئەمریکا پێیان ئەوترێت شەڕە هەمیشەییەکان شەڕە هەتاهەتاییەکان یان شەڕە بێکۆتاییەکان بەرەو کۆتایی ببرێن. بێگومان ئەو شوێنانەی کە بڵێن لە ناوچەکە ئەگەر بێت و ئەفغانستانیش هەندێک پێناسەمان بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست فراوانترکەین لە ڕووی جوگرافیەوە ئەو هێزانە لە ئەفغانستان بڕیاری کشانەوەیان دراوە هەتاوەکو 11 سپتەمبەری ئەم ساڵ ئەبێ بهێنرێنە دەرەوە. لە عێراقیش لەو گفتوگۆیانەی کە هەیە بڕیاری دەرهێنانی زیاتری ژمارەیەکی زیاتری هێزەکان دراوە چەند کە دەنگ و باسیەوە هەیە ڕەنگە وەکو لە ژێر ناوی مستەشار و ئەو شتانە یعنی ڕاوێشکات ژمارەیەک بمێنن. لە سووریا هێشتا دیار نییە بەڵام گومان ئەو دیدەش لە ئەمریکا زۆر زاڵە کە دەستکەوتێکی استراتیژی ئەو تۆ نییە لە سووریا کە ئەمریکا دیەوێ بە تەمای بێت بەدەستی دێنێ و لە هەمان کاتیش لە وڵاتانی کەنداویش یعنی ئەو حەزوویستە هەیە کە بەڕاستی ئەو هێزانە دەر بهێنرێن جا بە شێوەیەکی تەواوی بیان بەشێکی زۆریانەوەش ئەبێ بوەستین بزانین سێریکی بزانین چۆنە بێ بەس ئەوەی کە خۆت ئاماژە پێدانی ئەگەر ئێستا کەسێک سەیری بڵێن لێدوانی بەرپرسانی ئەمریکا لە ئاستی سەرۆکۆمارەوە وەکو بایدن بۆ وەزیری دەرەوەوانە بدا ئەمە لە ڕاستیە شتێکی تاڕادەیەکی باش ئەتوانی بڵێ کەموێنەیە ئەو بڵێن ئەو تەرکیز و ئەوەی کە بە ئینگلیزی پێوەتە ئەبسێشن لەگەڵ چین کە چین بۆتە وەکو بە کوردیەکەی لە وێردی سەر زمانی
بالبرساني أمريكي أو عندك دي تسد مسألة سياسة دروة و يعني جورك لدلاراوكي كي زورة توان بلين أويك بإنجليزي دي سامكي وتر بانيك أتاك بانيك أتاك يكي لقناقة كاني بلين سرطاش درج وخريقة برو جدي جدي تر أروا بانيك أتاك يعني دلاراوكي كي زور برامبر با أگر كاني بالا دەستبوونی چین وەکو هێزی یەکەم زلهێزی یەکەم لەسەر ئاستی جیهان بێگومان ئێستا لەم قۆناغەی ئێستا و ئەمڕۆیە هێشتا چین نەگەیشتووەتەوە ئاستە بەس بەپێی ئەو گەشەکردنە خێرایی کە لەم سێ و چواردەی ڕابردوو کردوویەتی و ئەو ئاماژە و مؤەشەراتانە هەن کە بۆ نمونە هەتاوەکو کۆتایی ئەم دێیە ڕەنگە ئابوری ئەمریکا ئابوری چین ببێ بە ئابوری یەکەم لە جیهان پێش ئابوری ئەمریکا بکەوێت و یان تەنانەت مەسەلەن لە ڕووی سەربازیەوە سەرۆکی چین باسی لەوە کرد بڵێن ئەو ڕوئیە و ڤیژنی خستۆتە ڕووکە ئەبێ هەتاوەکو نیوەی ئەم سەدەیە بڵێن 2050کان چین یان ببێ بەهێزی یەکەمی سەربازی لەسەر ئاستی دنیا لەپاڵ ئەوە شاکە هەتاو کاتە ئەبێ گەیشت بێتە پلەی یەکەمی هێزی ئابووری یانە ببێ بەهێزی سەربازی یەکەم لە ئاستی دنیا یانە بێ هێزێکی هاوکوفی ئەمریکا بێت بێگومان هەموو ئەمانە یعنی ئەو دڵەڕاوکێ زۆرەی لە ئەمریکا دروست کردووە کە چین لە هەڵسانەوەیەکی خێرا و بە پەلەیە ڕاوەستاندنی زەحمەتە لە هەمان کاتە راست جا او جوره ترسج دروز و من سطع صد يعني اني باسد كر برياره كه او اي گوت ري نيته كه هه برياره كه هه بلان پسياره كه او جوازه كه جوازه سره كه يعني وان بريارو كردار كرداري شه او كرداري ش بكا او بايدن ايت ميت او سره كه مجوي كا او اي سره كه كان دي كش كريستيان هدا ده سال گرتن لروشاتي ناراست ايش بدي بينت بەڵام ڕاستەکەیت ئەوێ جێبەجێکردنی ئەو استراتیژیەتە زۆر زەحمەتە بە بۆچوونی من ئامانجێکی قورسی هەڵبژاردووە با کۆمەڵە نمونە بێن مەوەبزە لە بەرنامەکان تریش باسم کرد یعنی لە حەفتاکانەوە لێدوانی ئاوا هەبووە لەلایەن سەرۆکە جیاوازەکانی ئەمریکاوە تاکو ئێستا چل ساڵ ئەمریکا ئەڵێ من لە ڕۆژهەڵاتی ناوازە کشێمەوە جگە لە دوو ساڵ یەکەمی ڕۆنالد ڕیگن دەبێ و تەنانەت جۆرج بوش من کاک محمد پێشەوی دەستکەینە ئەم بەرنامەیە هەنێ شتی بۆش مەخوێندەوە پێش 11 سپتەمبەر جۆرج بوش خطابێکی هەیە دەربارەی سیاسەتی دەرەوە ئەڵێ ئێمە ئەبێ ڕۆڵی ئەمریکا لە سیاسەتی نێودەوڵەتی کەم بکەینەوە تەرخیسکەینە سەر لۆکاڵی ئەوە بوو 11 سپتەمبەر یان توش بوو جۆرج بوش ئەو پیاوە بوو کە شەڕی عێراق و ئەفغانستان و هەموو دنیای دابەیەکە بە سیاسەتی دەرەوەکەی زیاتر ناسرە سیاسەتی دەرەوە یعنی بە بۆنەی ئەوەی کە وەکو وەزانی یاسایەک نییە سڵتەیەکی تەرکیزی نییە لەسەر ئاستی جیهان کە هەمووی ڕێک بخاو فەوزایەکی زۆر و ئاژاوەیەکی زۆر لەسەر ئاسیبڕۆ لە سەپڕای و من سێ خاڵ هەیە کە ئەیبینم لە زۆر هاوڕام لەگەڵیدا هەنە گۆباری فۆرم پۆلسی لە گۆباری دیکەش باسیان کردووە کە لەوانەیە وا بکات ئەمریکا ناچار بکات کە هەر بەم زوانە یعنی تەنانەت ڕۆڵیشی زیاد بکات لە ڕۆژهەڵاتی یەکەمین یان بابەتی ئەو بابەتەیە کە یو ئێن ماوەیە زۆر کاریە سەرەکە بابەتی ئەثیوپیا دۆخی ئەثیوپیا ڕاستە ئەثیوپیا بەشێک نیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڵام ئەثیوپیا وڵاتێکی زۆر گرنگی ئەفریقیایە و زیاتر لە 100 ملیۆن ئەگە هەڵەنە دانیشتوانیە و جێگەکەی ئەوەنە ستراتیژیە ئەگەر دۆخەکەی تێک بچێ ئەمریکا لەوانەیە ناچار بێ و ئەمە قسەی دیپلۆماسیەکی ئەمریکی بوو دەیگوت لەوانەیە ناچار بێ هەزاران سەرباز بنێرینە ناوچەکە لە کوێوە یکەن لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە ئیدارەی ئەو قەیرانە بکەن کە لە ئەثیوپیا خەریکە ئێستا ئەتەقێتەوە ئەثیوپیا دۆخی زۆر خراپە شەڕێکەیە لە هەرێمێکی دەستی پێکردووە ماوەیەکە ئەوەی تریگاری بەڕاستی شەڕی ئەوە لەوانەیە بتەقێتەوە لە ماوەیە ئەو دووەمینی خاڵ ئەوەیە کە ئێستا ئیسرائیلەکان ئیسرائیل ترسیان نشتووە و حەقیان نیشە ترسیانە لێ چونکە ئیدارەی بایدن بە ئاشکرا ئەڵێ ئێمە گەڕێینەوە ڕێککەوتنامە ئەتۆمیەکە لەگەڵ ئێران و ملیارها دۆلار بۆ ئێران لێنێدینەوە و ئێران دووبارە زنوو ئەکەینەوە و ئێرانی کە بە هۆی 4 ساڵی سیاسەتی ترەمپ بەڕاستی بێهێز بووە بێپارە بووە ئێستا ئیدارەی بایدن ئەیەوێت ڕێککەوتنامە ئەتۆمیەکە زیندوو بکاتەوە
ولبابت ایران لمن وابزام زور ورتر و شارزاتری زور خوینته لسری بینم لتویتر زور جارش لسری زانیاری بلاوکیتو اما بو اسرائیلی کان استکتونه تا یعنی شپرزهی که گوره و الان و بیرمانه چه اسرائیل نکر آماده شراله بلد جی ایران آماده کاری فرمی اکا با شر بلد جی ایران یعنی اسرائیل لش بابتی شر بلد جی ایران نوستاو اوی که خطاب بیو هر رشبه بیو نانا اسرائیل اما یعنی بیسران و بینران و سوشال میدیا او بزانن بطایبتی اما اویا براستی بیر لش شر لکنه لگل یعنی شر لگل اسرائیل لوانه ناچار بید چونکه امریکا و تنام اتمیه بجدی اوی اوی اروپا کان یلن هیچ راز نیه امریکا و تنام اتمیه و تا ایران بیت یزکین اتمی لسالی 2030 هیچ پرسیاری تانیه ایران بیت یزکی اتمی چون که سالی 2030 کو تایپ دی وانی با کما راسه ل 2030 او کاتاب باشه لو باورن نید که او قیرانه نیک خودش یعنی لناو او تقینوی شری داعش که کس چارین اکر خود رومالت اکر با میدیا جیهانه کن لناو من اگه بیرم بیارزو لبرکانی شریش بود یعنی دیزار جان لگل لموصلوانه باور نکی که امر رجلاتی نواراسته جاری کتر شکست بم سیاستی بایدن به سیاستی امریکا بینه بخشانه و یعنی اگر اکن بچنه اوینی اگر خوی بیگمان یعنی اول کابلین اویست و حزب بریاری که هیا شتیکه که وکو چون الله مرج داره مرج که وکو اتمن یعنی براستی اگر بیتو شتیکی نخواز را و لناکا و سیر رو نداش شتیک نتقید و لدوخی او ناو چه که دیستان واب کاد پلکیشی هیزی درکی بکاد بو ناو چه یعنی واب کاد او هیزی درکی یعنی که پیش وقت هن که ویس بکار زیادتر می‌نن و یعنی اگر لینو آمانجانیه بخشان و کم کردن جمعه کن آمانج کن با فتی کاتی واز یعنی لی بهن ری یعنی کشان و که خاطر بکه همون شتانه براستی هیچی بلیم بشویی که بنبر نیه که تصوری او بکن که اگر کسی لامدیکا لکوشکی سپی بریار دا لروجالاتی نراست بکشه تو اوش تبع آسانی بکری و آسانی بوی بچه تسر و ممکن بیل ارزی واقعا و خوش دوتت براسی و بلین حزو ویستی کشانو لروجالاتی ناوراس بلانی کمو لآستی ریتوریکو بلین قصه خواستی بو مطلبک بو که یعنی لم چند دیران بلگور و بردوامی اهم بو همو سروکی که امریکا بشیویگ لشیوکان لکاتی هلمتی هل بجار ناید واتر سردمی هاتنا سرکورسی شا او حزوی سی در بریو بس میشن دوخه که با آراسی چوکا وهای کردوه لراسی او مسئله رو نداد بوی ایسا اوشتا یعنی لرجالاتی ناوراس همان اگر براسی بکراوی هیا و اوشی که هیا بلین اگر جگل اوی که و کشانی که باست کر و اگری پیک دادانی نیوان اسرائیل و ایران ویان او باردوخی که لأتیوپیا هیا ویان او کشه بردوامی که به هوی بلین تیاراتی جهادی سلفی هی لناو چکا و که یعنی بوی هی لهر کامل ملاتنا آرامانه لهر ساتک دا بتقیتو و کنترول کردنی پیویس پیارمتیو هیزی درکی بکم اما گرانه براسی هموی کراوی و همویان بشوی که هاو تریب لپال او ویستو خواستو حزی که بوکشان ول الان سیاست وانانی امریکی هن اگر آنش وکو اگری کراوه بونیان هی لسر ارزی واقع کرد چون سیری که یعنی سی او اگر آنش چون که چون بریار بده مثلا اگر اکر خوب اکو باست کرد دیار نیا ابی رو ادا یا رو نادا باستا چون اینجا خوی بیگمان یعنی او بلین خوینوی که یک لکدوه با روتی و رو داوانه یک جار زحمت و براست دیکس ناتوانید بشیوی که بلین قطعی و بنابر بلی صدی صد براو آراسته یه چه که با نمونه لماوی اونده مانگیان سال او هیزانه بتواوتی اچنه درو بونی بیانی و بطایبت روژاوایی که من بیدیان نخیر او هیزانه قد نارونه درو و هر لوی امینیم یعنی کس لطوانه نیه که بتوانید قصه یک یعنی شیکرنوی که لو جوره بخاطر رو براستی بلام من خواهم یعنی چند ها جاریش لچلن برنامه لگل برستا و چلن شوناین تیش تاکیدیم یعنی لوا کردو تاو که
ام دوخی نادلنیا یو نارونیا براسی یک گلوشتانی که خوازی اوه یک کرد لناوچکی بجدی کار لسر بلفراوان تر کردن اوه یک پی او تریبلین دیورسیفیکیشن جور او جور کردن و بلفراوان تر کردن و همه چشم تر کردنی پیوندیکانی بداد هم لعاستی ناوچکی با نمونه لناو چوارچوی اولاتانی که کرد خوی که ایتی لگل هیز اقلیمی و هرمایت یکان دولتانی ناوچکه و هم لسر آسیا جیهانی کشیا براستی با نمونه اگر بین سر باشور و روژاوا که وکدوکیانی سیاسی لیستاد آبونیان هیا اما با نمونه واخوازی که تو هول بده پیوندیکاند لگل بغدا، لگل دیمشق، لگل تاران، لگل انکارا حتی او رادی که ممکنه بلند بده و پیش رو به اگر کشو گیرو گرفت یک هیا حتی او شوینی که اکره بگمانم شتانه بلند پیویسی به هولی هر دو لعنه هیم لعن کرد و همیش لعنه کانی تری در روی کرد بلا من تا او شوینی که اکره به راسیه بید او تیگیشن و تیروانین و او جهده ها بید به شوی که جدی او پیوندیانه برو آراسی که باشتر کردن و معامله کردن ببردرین لعاستی نیو دولتی شا یعنی اوی که باس من کرد اگری کم بونی بلین بون و تواجودی امریکی و روژاوایی اما وکو یعنی هرچند که وکو سدی سر رونیه بس وکو اگری که جدی ور بگیره ولی پالا مشا مثلا هولی بهستر کردنی پیوندی لگلو هیز گوره نیو دولتیانه بکره چه وکو چینه چه وکو روسیایه چه وکو یکیتی اوروپایه که اوروپا بحکم اوی که لروشالاتی ناوراس لروی جغرافیا و نزیکا و هر بارودوخی که لناوچک دار روب دار براستی تبعاتی خیره و تندی بسد اوروپا عبید بلانی کمو لروی هجد بلین کوچ کردنی جماره یکی زوری خلق بولاتانی اوروپا لروی یعنی گیشنی دستی تیرور و تندو تیجی بو ولاتانه معنی هم وی واکا کی یعنی ام هیزا ناو چی ام هیزا نیو دولتیانه هم یان درجه کی برچاو گرینگ لا اهتمام یان بو ناو چکه هيا و امش وا اخوازت ک او بلین براسی هم چشن کردن و جور او جور کردنی پیوندی کان و بالانس کردن تا او شونی ک ممکنه لا پیوندی کان بلین دو اولویت دو پرنسپی سرکی به ک رنگ ریجی رؤية سياسية كبكن لها مو أعصى كانا كاك محمد هاورام لقد أسره وخالة أما كورتي كومنت اللي أسر أول بدم كفرة تشني بكري لقد ولاتان دعاية وآمان جي قوري آمان جي قوري بو كورتي بي بطيبتي لباشوري كورستان ولرجعوا دعاية وانجا أما باسي أول بكين هاو بيمانكاني أمريكا نارکانی امریکا جنال چکه چون ایخونه و چپیر بینیه کنه بکردار چی هم کردوه بو اگری کشانوی هم معنوی امریکا یا زیادبونی رولی امریکا من باسی اتوانم باسی سعودیه و امارات و آنه بکم دیگو من امه با چون بزن لسه ایران چون تماشای اکا یعنی چه جوره کارت یاری اکا یعنی بیتکی زیاده لسه چیه من بس با کورتی امه باسی او کم یعنی هلا سقصا کد لسه روی کفره لعنه و که آمان جاکانی جمونده یعنی بلا باشوری کردستان یکم شد آمان جاکا او بیکا دو خیب رخصه بیکا لحر کات اکا یعنی ما بسی آمانی استراتیجی معنه من همو جاوا بیدیو یک ما یک رگا گرتن لدوباره بونوی جینوساید و کمال کجی برامر مکن یعنی بیدوان اما یکم آماجا آبوری اکا آبوری اک درست که ایکا تحفیز زوهانی کاملگا کد بدا که برهمی درست که که بایی اوانه بجولیتا و چالاکیه بیا که زور پشت با سنورکان نمسته که براستی و چونی من تاکوستای اما یه زور شکست باری نها و سیمین آماج که پیویست کاری سر بکری اوه یکا چاوری اوانه که هرمی کردستان حتی روش آواج وکو خوب منته و رادی سر با خوبونی خوی زیاد نکنه. اول که آماده اگر برای سر با خوبون نروی برای اون نه چون ایش تلن بین آنیه لب بچونی. برام بیم سر. زور راسته. من اول سه واریا بچون یعنی آماده تی وسیع نه نه بیگمان یعنی اول سه آمانجی استراتژی دور مودای یعنی او دو کیانن که هیلا ناوچه که او دو کیانن کردیه بیگمان. و یعنی
طبعا واخوازك هولا كان يعني بلنيت وهولا كي زور جديها بيت بوبدي هناني وامان جانا بس او امان جانا لبال او برنسيباني كباس مان كد براستي وكو باشتر كدني بيوان دي كان هما چشم كردن بالانس كدني بيوان دي كان يعني بيكو مانا بي برو عراس استراتيجي برواكو امان جانا لروي آسايش مانوا بهزبوني آبوري و دواجار يعني براستي هنگاونان لدرفتيك اگر درفتي ناوچيك رخصا بهرمانتيك برو سربخوي و بدولت بون بي بتأكيد انجاب من امامي لو لقد هذا السبب كم إيران إيران كانت شو نماذج يعني لما جاء إيراني أيديني ل أو أي إخواني توا زور عقدي والذكاري وهروا مع ملايا على قال واشنطن بلى شو إيراني كانوا ماخذين واسخوي أو يعني أم دوخي كبيجمان تيا عند دوخي كي جواس نوى ترانزيشن يعني لنيوان status quo يعني واقع كبو ماوي چندين ده يهبو كبريتي بو لبالا دسبوني روجاوا لناوچك سرطابلين لغي كولونياليزم و استعماري بريتاني و فرنسي و دوائي لغي بالا دسبوني امريكا اسامه لراسيا لقوداخي كي راقوزران كأگر كان كراون بو ماناي كهيزي تر لوانيه زياتر حزي اويان ليبيا كمل برو ناوچي روجالاتي ناو راس بنين و کاملا یک برجاندیان لیه هیا لیانی چین و لیانی روسیا. آو بلن آو لاینی که براستی زور به جدی پیشوازی لام جور گرانکاری اکاد و یعنی امکانها را گذری پیشکی کی باشه و کجوان لی به پروش که ام گواست نوی رو بدال به پلی یکم ایرانه و یعنی ام رژیم و ام نظامی که است. لإيران لسركار بحكم أو كيشاني كلاقر رجوا هاي ولا معوي كندي رابد وبحكم أو ك لروي ايديولوجيش يكجل لين بايو ستونكاني ايديولوجي كماري إسلامي بريطيا ل لين وستان وبرامبر أوش تيك خوان بيلين استقبالي جهاني ك لين بقلي كم رجوا أمريكا أجريتو قرطيتي ولا معوي كندي رابد بوی اوان یعنی براستی پیشوازی کی بلین باش هي گوره هي چاوروانی کی که اگر بیتو ام گواسنوی بجورگ لا جورکان اگر رژی مطلق و تواویش نبی بر رژی کی رژی بر چاورو بدات اما وا اکات که بالا دستی رژاوا و بالا دستی و بلین بهیزی و هیزو توانای او لانه ناوچه یعنی که زور پیوست بوم بر رجوع لونی ولاتانی کنده و لونی اسرائیل پیگی آوان بر ولواستر برود ولی برام برا پیگی ایران بر او یعنی بهیستر بون برود و واب کرد که جورج لهجمونی هرمایتی ایرانی لناوچک درست بیه بگو من اگر سیر بکن ام هجمونه لسر تاکانی کماری بلین شورش اسلامی ایران ایشی لسر کرده باوي كمثلا هشتاكانا حزب الله دروس كرا للبنان دواي او موديلي بميليشياي كردني دولتاني ناوچكا لدواي شرع عراق و رداوكاني سوريا و امي يمني بلين ام دوايانش امانا همو درفتي رخصان كبراستي ايران جيرخاني بو بلين سپاندني او هجمونا ناوچي خوي دروس بكا او هجمونا هرمايتيا وام هجمونه هرمایتیه با پلی یکم لره یعنی بونی سربازی راست و خویا ناراست و خویا و دروس کردنی جماره یکی زور میلیشیا لناو ام دولتانه که وهای کردو یعنی بواری سیاست لم دولتانه چوکو عراق بی چوکو لبنان بی تاراده لسوریا و لیمنیش لدوخه که نیوان اوی که لین دولت و لا دولت لین لو دوخه لدوخه کی او هبلن رساسیا به لو نیوانه یا که او دولتانه بلن مؤسسه تقلیدی حکم لو دولتانه کنترول بسر دولتکه نه مینه و میز ملیشیانه بتوانن اکتری سرکی بنو بگره بریاردر کی زور سرکیش یعنی لبنان حزب الله او دوله ابینه لعراق ام گروپ ملیشیا جورا او جورانه او دوله ابینه ل یمن حوثی کان یعنی کنترول کی زور یعنی بس بشه کی زوری خاکی یمن
ويعني همو أمانة وكا كأم جير خانم إنفراستركتورة براسي بيش وخ إيش لسر كراوة آمادة كراوة وأجر هاتو أمريكية كان دربتشن يعني بابو مطلقية قسنكين بون و اهتمام يعني لنا وشركة كم تربية بلاني كم وبو أجر فترة كيش بوبيت اما واقع که ایران او جلخان آماده ای هی تراده ای زور باش که بتوانی هجمونی خوی زیادتر بسپینه لناو چکه و بیگومان ام رکوتن اتومیهی که هی بولی زندو کرنوی ادره سودمندی یکمی صد لصد هر ایرانه بیه چون که لو خنکان آبودیهی که بسر یعنه هات و لنتیجه سیاستکانی ترام لو خنکان رزگار یعنه بیه ابروژه نوو گولی هناسیه که هم ببرده و او توانه آبوریه نویه که اگر ریته و بویان او وزو توانه آبوریه دیسن بشه که باشی خرجی او هجمونه هرمایتیه اکن و یعنی امشکی که او کولی لناو زور کس مثلا اللی اما اگر ایرانی سردمی شاش بو بی هولی هجمون خوازی هب و بس لراسیه ایرانی سردمی دوای شورش اسلامی ام هجم خوازیش یک کلناو دی این ای رژیمکه یعنی لبنیادی ایدئولوژی رژیمکه و زور بجدی ایشی لسر کردوا جا هر او هناس دانش با ایران که امریکا و اداره بایدن پیان وایا ابتا هوی آشتی و جور سقامگیری اگنا ناو چکا که وایلی اکا بکشنوا ما ترسی او زیاده که اسرائیل تماشا بکا حساباتی خوی بکا بلا است ایران یک بپاره بهیزا من استلی دم باشه یان دوای که میلیارها دلاری بو اروا و نزیک به تو لچکی اتمی او کاته اتس تو لیت و کو انگلیزه کاله بوتن او ایمن ای خوین مو یعنی اداری بایدن خریک شتک اکا کما بستکی گشتنه به آشتی بلام لراستی و پراکتیکی من هستی پی کنه ل میدیای اسرائیلی ل لقصی سکرتکان اسرائیل ل حتی لو تاریان دو تاریان ابو ل یو ان جوره ترسی که تنش تو که هست کم ل میڈیا کان و لسر هست جه کم بحث کرد که اسرائیل چنه و ترس و تماشا کرد چون که و چونی من نتانیاهو توشی سپرایز هست که بایدن بمشه و به پروشی بمراده بگره تو رکوت نماتو نک راست و تی بالا بوچونی که بو که بایدن کسی که معتدل و بالانس پارزه بالا سپ اوی و ده تا سیاستی نه خوش یعنی کو پیش برنامه کش بست کرد همانی توش سی سپرایز کرد که بایدن زور لو رادیکال تر که تصور کرد و بابت ایران راستی استا کاتی بس او اکن که نظر چند میلیارد پرکا نه خیالم شو یعنی بیدن بینر نه ایران بس بو اوی 90 بواسی 90 میلیارد دلار بس بیان هم نصر میزی گفتگو باشه 90 میلیارد دلار بو ایران رو خو بس بو ایران رو کتایب حزب الله العراق پر پاره ابیو جا خوازانه بچ نوع درون امان در برسار رو بس جا من بگرم بسر خالی سعودیه ایران او زور جان وصفت کر که براستی اوان بپروشن بو اما کر رو بدا سعودی و اماراتی کان با کرتی ایلیم لای اوان روی داوا لای اوان واما ملاکن کشانه و کن روی داوا سعودی و امارات لبدايتي امصال و تاكو استا اوي او تريان جا هر کسی و رقمك يعني فرادا و راستي لم لانا و بالا هم اوي من بستوما ايكي على پانزا ايكي على بستو پینج كوبونوه يعني راستا و خوين لقل سكرداتي ايران هم سعودی و امارات چنالي دايلوگ کردن لدايلوگ در چوا استا زور لگرمي دانستاندن لقل بجياج نيا پیکوا بدانستاندن تنانت هنجا اردنی تیه هنجا نیوانگیری عراقی تیه دست یا فکر رو به جدی لگل ایران یعنی پیوندکان باش کنه و اما پیوندی تنها به اداره بایدن و نیه براستی اداره ترامپ اوی کم باسه کرشتی که کرد راست لسه ایران زور یعنی تون بون مشاره نخسته سرو که ایران دجمنی کی سرکی نهاری کی سرکی والله او شی دجمنی بو اشی لگل سعودیه چکل یعنی ایدئولوژی و بجدی بابتکا تنها سیاست و آبورینیه بابتکا زور راست امریکا ام شری بو سعودیه دکر والله شتی کی تری بو سعودیه نه اکرت کا لزمان عبد العزيز و لدوای شری جنگی جهانی دوما و پادشاه او کاتی سعودیه و تاکو صالیت و انبلم 2015 و 2016 امریکا با سعودی ای کرد. اویش
امریکا رولی نیوانگیری رولی باوکایتی ناوچەکەی کرد بە هەموو شێوەیە. یعنی ئەو کێشەی کە لەگەڵ قەترا دروست بوو ئەوە ئەگەر جاران بووایە سەرنەوەی ترەمپ نەبووایە ئەمریکا هات رۆڵە زۆر گەورەتری ئەبێنی بەڵام جگە لە وەزیری برەوەکەی رۆڵە ئەو ڕۆڵە گەورەی نەبینی چی ڕوویدا لە کۆتاییە یعنی ئەمە کورتی کەمەوە ناوچەکە کە ئەمریکا دەستی هەڵکرد ئەو ڕۆڵە باوکایەتیە نەما کە ئێستا ئەڵێن ئەمریکا ئەکشێتەوە یانە ئەمریکا بەشێکی گەورەی کشانەوەکەی جێبەجێ کرد بە شێوەیەکی زۆر پرزانە بەڵام لە ئیدارەی ئۆباما دەستی پێکرد ترەمپ هەر بەردەوام بوو لێ ئەو ڕۆڵەی ئەمریکا کە نەما دۆخێک دروست بوو ئاژاوە دروست نەبوو بەڵکو وای لێهات کە سعودیە و هێزە هەرێمیەکان ناو خۆیانە جۆرە جوڵەیەک دروست بێنە نێوانیان یعنی ڕۆژهەڵاتی ناوەڕاست تاکە ناوچێ لەسەر ئاستی جیهان کە سیستەمێکی هەرێمایەتی بەهێزی نییە ئاژاوەیەکی تەواوە تا ڕادەیەکی زۆر بەڵام کە پشتی ئەبەستە سەر ئەمریکا ئەمریکا نێوانگیریە کردو نێ هێشت هێزەکانەکتر بدەن بەس ئەم پشتبەستنە ئۆڕەدی ئەڵێ تەواو نەماوە تا ڕادەیەکی زۆر سعودیە ئیماراتە تەنانەت تورکیایە تەنە هێزەکانی ترە ناو خۆیانە خەریکن بابەتەکان یعنی پێکەوە قسەەکان و چارەسەری ئەکەن و ئێستا ئەبینیت ئیمارات سعودیە وا مامەڵە ئەکا کە ئەو ڕۆڵە باوکایەتی ئەمریکا کۆتایی هاتووە چونکە ڕاستە ڕای ناگەێنن و سعودیە هەر ئەڵێ کۆبنەوەکان ڕووی نەداوە بەڵام ڕووی داوە ئەوە چەند بەڵگەکان زۆر ڕوون ئێران ئاخر بەیان لە دوا بەیاننامەیان یعنی بەرپرسێکی وەزارەتی دەرەوەیان چی ئەڵێ ئەڵێ من ناتوانم کۆمێنتی لەسەر بدەم بەڵام دایالۆگ باشە یعنی ئەمە ئەوە کۆتەکەیەتی یعنی دایالۆگێکی قوڵ دەستی پێکرد ئەمڕۆ یاد دوێنێ بوو بڵێن دکتۆر بەرهەم سەرۆکۆماری عێراقیش خۆی باسی لەوە کرد کە وتی وابرامێکێک لە کۆبوونەوەکان لە مانگی چوار کراوە یان یەکەمیان بوو یا یەکێکیان بوو یعنی شتەکە ئاسێکی باڵا دانی پیانرا و بێگومان ڕووی داوە لانی عێراقەوە یان سعودیەوە بەڵام دانیان نەناوە بیتە ئێستا سعودی قسەی کردووە لەسەری چونکە سعودی نەمبیستووە بەس مەبەستمەوەی یعنی لە ڕووی حتمیەتی ڕوودانی و کۆبوونەوانە یعنی بەو پێیەکە لە ئاستێکی ئەوها زۆر بەرزە تەئید کرا و پشڕاست کراوە تۆ شتەکان بێگومان ڕووی داوە وەڵا من ئەوەی دکتۆر ئەوە گرنگە کەواتە ئەگەر دکتۆر بەرهەمیش وای بێ یعنی تەواو ئەمە بەس چەندێ سەرەکەوێ یعنی ئەوە مانای ئەوە نیە سەر سەرکەوتووە بێ ئێران و سعودی کێشەکە زۆر خوڵە بەس بەوەچوونی تۆ ئەمە مانای ئەوە ناگەیەنێت کە چونکە خاص کردێتە سەر وڵاتانی کەنداوی عەرەبی یاخود کەنداوی فارسی تر کەسە بەناگرایەوە کە پارە و بەرژەوەندی زۆریان لەسەر پەیوەندیەکانی ئەمریکا پشت بە پەیوەندەکان ئەبەستێ بە بوونی ئەمریکا ئەبەستێ ناوچەکە پێت وان نیە یعنی ئەوانیش گەشتونەتە ئەو قەناعەتەی کە ڕاستە بەو شێوەیەی پێیان ناکرێت کە وەک بایدن ئەیەوێ یەکجار بکشێنەوە بەڵام تەواو خۆیان ئامادە کردووە بۆ قۆناغی پۆست ئەمریکا مدڵ ئیست یعنی قۆناغێکە چین و ڕووسیاشی تیا بێ و یعنی دۆخێکی تر بێ خۆی لێرێ با بڵێن جۆرە جیاکردنەوە یان جیاکاریە بکەین لە نێوان ئەوەی کە ئەگەر کەسێک وەکو چاودێرێک سێری دۆخی ناوچەکە ئەکا چۆن نەبینێ و ئەوەی کە ئەگەر دۆخت بە فعلی ئەکتەرێبی لە ناوچەکە لەسەر ئەرزی واقەعابوونت هەبێت چ ئەکتەرێکی دەوڵەتی بی چە ئەکتەرێکی نادەوڵەتی بی چۆن نەبینی بێگومان ئەوەی کە لە پێگەی چاودێرێکەوە سەیری کەی کە لە دوورترەوە سەیری وێنە گشتیەکە ئەکا هەموو ئەگەرەکان کراون و ناڕوونیەکە زیاترە بەڵام ئەگەر بێت و تۆ لە ڕاستیە دەوڵەتێک بی ئەکتەرێکی نادەوڵەتی بی لەو ناوچەی وەکو کورد سەری ئەم بار و دۆخە بکەی بەڕاستی ئەو وەکو چۆن ئەڵێ ئەو شنەبایی کە لە واشنگتۆن و لە ئەمریکاوە دێت ئەمە نیشانەی بڵێن نیشانی ئەوەیە کە گۆڕانکاریەکی جددی بەڕێوەیە ئەم گۆڕانکاریە ئەکرێت بە بڵێن دەرەجەی سەدی سەد و مطلەق نەبێ بەڵام ئەکرێ هەتا ڕێژەیەکی زۆر بەدی بێدا بۆ نمونە و کەمکردنەوەی هێز و بوون تەواجودە سەدا پەنجا بێ شەستە بێ هەفتا بێ چلە بێ یعنی ئەوەی کە ڕوونە ئێستا بۆ ئەکتەرە ناوچەیەکان ئەوەیە کە ئەو گۆڕانکاریە بەڕێوەیە بۆیە یعنی هەر لە ڕوانگەیەکی وەکو بڵێن چۆن ئەڵێ ڕاشنل کالکیولەیشن و حیساباتی ئەقڵانیەوە وا ئەخوازیەکە ئەم دەوڵەتانە ئەم ئەکتەرانە هەموویان حیساب یعنی ئەوەی وەکو ئەگەرێکی زۆر بەهێز دائێن و حیسابی بووەکەن کە
امریکا او بونی و کجارانی نامینه او رولی نامینه بلانی که مورنگ هتا فتره اگر بوی بشته سر و اما واخوازه که اوان بلین مناوری که وحاب کن که خویان بو خوناخه که لو جوره آماده بکن که امریکا او امریکای جاران نیه لناو چکیا ترکیز کرده وار اما شکه ابینین بونم نواکا بله وار اما شکه واکا ولاتانی کنداو مثلا یا بشه که باش لولاتانی عربی زورین عربی بگشتی برو دروس کردنی پیوندی آشکراب چن لگل اسرائیل و بیانوی بجوره لجورکان جبهه که هرمایتی دروس کن لبران بلی هجمونی ایران و تاراده که تر ترکیه بوی یعنی او هولی مناوره کردن و گورینی بلین قدعکانی یاری کو شوین و پیگه هر اکتری کو جبه بندین و هاو پیمانیتی نوی امانه همو دستی پیه کردو بونی هی لراستی ها و یعنی اما امشته که اگل سیری که لروی منطقی و عقلانی و بریاره که منطقی و عقلانی و همو اکتری که لدوخه که وهابیت ایوی خوی برو یعنی خوی بخاطه پیگه که زرری پیه نگالو گوران کاریانی بریوان بلان اوی تریش یعنی او خالی که زور گرینگه لراستی ها لیکی لبرنامه که این پیشوش او یک امویانی گورانکاری هریمایت یکان لراسیا لوینا نیو دولتی و جیهانی گورکی آمانای خوی زیادر ابینیت و مانا که درکوی اویش او بلین اگری دروسبونی نظامی که نیو دولتی چند جمسری اوانیا که ایتر وکو او فتری که لپاش روخانی سوویت که امریکا با دوسیه دیا بالادست یکم بو او نامینه و چین برو آراسته یا چه سر حل بدا و کوزل هیزی که هاو کف لگل امریکا روسیا هنده یعنی جمع جول و حرکه که هرچنه روسکان تو محیان اوندن یو دولتی نیه و کو چین زیادر لدورو بری اوروپا و شرق اوروپا پرسایکیان لو شرنانه و تاراده که کمتریش لروجالاتی ناو راست بوی همو امشتانه یعنی رنگ واب کاد لراسیا لداهاتوی که بلین لداهات و نازعین و داهات و که بیه که بطایبت بحکمی وی که چینی کان زور پیوست ابن بنوتی روشالاتی ناو راست چون که او آبوری پیش سازی برهمی نرگوریان که هیان او مکین آبوری پیویسی با وزه یکی زور هی روشالاتی ناو راست نزکرین شوی نبو چین راست لروی وزه ایسا روشالاتی ناو راست او قیمه استراتیجی نماو با امریکا بلام لراسیا او قیمه خریک پیاکا با چین و رنگ امواب که تموحات چین لروشالاتی ناوراس زیادر به رنگ و تموحات لکناغی که برگی که یعن شیوی که سربازی بخوی و بگری بشیوی که لشیوی که براده و همو امانه رنگ واب که او روشالاتی ناوراسی که ایسا امریکا ایوی ترکیزی لسر کمتر بکاد با اوی که توانای ترکیز کردنی لسر شوینکانی تری دنیا و ناوچه دوروبری چین یا ناوچکانی روشالاتی اروپا برامبر با روسیا بیوی ترکیزی خوی لو ناوانه زیادر بکن رنگ او قصه کونه باوی که او تری لبرنامه که توش از آجا باس من کردوه که اله یعنی روشالاتی ناوراز زور چاوروان نکراو و همو سروکی که امریکا دی اله اروم لروجالاتی ناوراس اروم اول آخیره که زیادر چکی و لروجالاتی ناوراس مرکیسه با بایدن یا با سروکی که دوای او راستیه رو بدا که اگر ترکیز و بونیشیان لروجالاتی ناوراس کمتر بتوانن بکن با چند سال یکیان فتره یک دواجار بحکمی و ململانی نیو دولتیانه زیادر پلکیش بیر باریش نه چه هر لسق سکت یعنی یو کوی باز اگر یکی طواه که ململانی چین و امریکا لروجالاتی ناو راست بیگومان امریکا لکشو ململانی طواه راست و خوشی مکن بچه لطایوان بیکا چین هراشی شری نوویه که لیه شری اتمیه که بچه لدریای باشوری چین بیکا الویه اوانه چکو کراوته و هنیک خملاندنی نتویه گرتوکانه اله جنگی جیهانی دو موکو پشوی شاده و برابرده ویه که شرد روز بیانی و اعتقیده کارتم چنو چه یکه که اگر روبه روبونوی ولاتی زلیزی تیار بکی کمترین زرریه به بود زلیزه کان بداخته و هر رجالاتی نوه راسته بلام کرد لو راستیه سودی ور گرتوه پیشتر پیش سال 1991 اما هر دم زرر بوینه لو بلبلانه بلان استاو که شکا گورا هلا سر او قصانه تیجانی امه باسی او خالش بکن که
ام اگرانی که ماسکن کشانه و او خالی من ابو چونی من تا کد 10 سالی تریش ابو چونی من امریکا بای اون رولی به لناو چکا و لعراق و بتابتی پیوندی دار بابتی تیرور و رشی گروپ جهادی اسلامی کن بای اون هجمون و توانای لناو چکا امنیتا و اگر بابلین بایدنش سرکوتو بود تا کد 10 سالی دارتوش که بتوانید لزور رو و سود بنده با کرد به گمان زور سودمندتر به هزاره میکنی دیگه بیروکه اوی که امریکا بگاری تو به ترکیه و ایران و که که اسرائیل بلید من امریکا گارمه و به حزب الله براستی بیلیم ایران و ترکیه زور باشه پیوندی باشه لگل یعنی همه بلام لکوتایی ده آمانجی استراتیجیان آمانجی استراتیجیان نبونی تو ایم نبونی تو نبیت اما آمانجی کوتایی آره اما رو سازش یعنی بکه تو زتریانه و تاکو تو نمینید بله ما توی کاریان لگال کی گرینگا کاریان لگال کی وانیا دیپمان اوی وای لیکا یعنی وی باش کردن لجاتی آمریکا لگال هزی دیکا پیمودیا بیم و باسی هزی نهودولتیش کن یعنی باسی آنها کن که اما جست استراتژی که اون کوتاهی هریمی کردستان نیه یعنی دیپمان اوی که مثلاً باسی همه چشم کردنو هاوسنگی کردن کن زور بلند مفهومی که جای لواهی که با معنای به تو واز لانه بینی تو گروی تپال لانه کیتر و بگو من اوشی که زور گرنگ یعنی خودی سرحلدانی هرمی کردستان و تنانو دوخش که لغوش آوا بلین سری حلداو لنتیجه بالا دستبونی یعنی لو سردمی تاک جم سری و بلین حولی امریکا با هجما با سپندنی هجمونی بلین نظامی که نیودولتی لیبرالی ها درست و اما بیگو من با معنی نایه که امریکا لهموش که که سود و خیری صدا صدی با کرده بود بس گرنگ اوه کلم چند ساله براسی امریکا لهم چندیه بشیوه که باش به تایبر لحریمی کردوستان پابندیه که هب و با یعنی سر رای کومل کشو تنگو چلمه گورو برچاویش پابندیه که هب و با پاراسنی ام کیانا بوی لراسی از زور گرنگه که اما یعنی وکو خوی با گرنگی در کی پیو بکری و هستی پیو بکری اگر یعنی بین سر دیواناو خوی کش او بریاره که بانمونه دوینه لدادگاه در چوله هولیر برانبر با گیراوانه که لبادینان گیراون یعنی براسیه معنی هموی آماجه که زور مترسیدارو نگونجاون لوی که تو یعنی جور سیگناله که زور یعنی خراب انریک او لانانی که بپلی یکم مهتمن به پاراستنی تو جا اگر پاراستنه که یعنی لسر آسته که بلین مطلق و همه لاین و توابیش نبی بلان بشیوه که زور گرینگ و برچه و پابند بون بابا و هر اوشه که بوت خوی معنی و بردوامی هرمی کردستان اگر بیتو او جوره یعنی سیگنال و ریتوریک و آماجانه لکردستان و لحولیره و در بچه که تو امانو کلاینی مخرب و سر امنی خود ابینی لکاتی که کرد اوانم بپلی یکم بلانی که موحتاو که سا پاریزری و امنو کیانه بون امانه همون یعنی لراسیه دلالت لجور یاریه که خراب و نگونجاو مترسی داره که زور بلین دش بر روحیتی او معمل اقلانیه که تو پیویسته یعنی ما پیوندیه که باشد لراسیه لگل همو لعنه کنه بی و به طیبتی لعستایه که هشتا روژاوه لناوچکه بالادست امریکا بونی با کرزور گرنگه نبی یعنی معامله که وها بکرید که ببیته های اوی آماجه که خراب بخوین ریان تبعاتی خرابی ها بی اما بیگو من بیشگه لوی که خوشون من هر چنها جایتیش لبرنامه که این ترویتومه قیمه و بهای یعنی ریک خستنی که دیموکراسی یعنی جیان لناو کردستان تنها پیوندی نیه با پیوندی کرد لگل روژاوه بلکو بهای که زور گرینگی با شیوه چارستر کردنی ململانی اکان اداره کردنی ململانی اکان هیا لناو کردستان با پیه که بلین کردستان ولات یعنی هرمی که زور جورا و جورا همه چشنه هیز و ایدئولوژیا و دوری درکی جورا و جوری شیطیه باید هبونی نظامی که یعنی تاراده که معقول دیموکراسی که تحملی جاوازی کم که زور گرینگه هر با گشکرنو معنوی که یعنی که لناخودی خوش یا جا جا
بیانو یکم بو پشگیری امریکا و ولات رجاوا یکانو آن بو کرد بابتی اوه یکالن تماشای حکمرانی کرد که براوردی که لگل عراق براوردی که لگل دمشق براوردی که لگل آن بابتی حکمرانی این فرچشنی این رزگرتن بو معفکانی آفرد و سرکردکانی کل رجاوا لباشوری من چند جا جمله عبو لگل برپرسانی دیکی یعنی بریار بدستانی امریکا و توی آن پیانه که لو نمونانی که بابشانازی و باسی کن فرچشنی وروا آزادی روزنامه‌وانیه که راستا زور سنوری سر پیشلکاری زور کراوا روزنامه‌وانیه که کردستان بلا براسی اگه براوردی بکی مثلا اوی والا ترکیه رواده که استا لسر آسی نیو دولاتی هر بجدی با کرتی بای بی سر و بی نر باشتیم والله حرام باشتو هر براستی بیلیم نبابتی روزنامه‌وانیه سن ترکیه از این دانی جماریه که با روزنامه نوسان لجیهان یعنی پیش ایران و چین کوتوه لورو انجا لیره اوان گورترین دسکوتی دیپلوماسیه روی که پوستی سروکایتی کاملی گشتی نتوی گرتوکان که سطن و توسی ولاتی اندام خود اگرید گورترین وکو پرلمانی جیهان و اله و همو بریاره لدستی ترکیه امسال و ولاتان او پوسته و چی بکاره ارن با اوی وین بشه که لسودکانی اوی وینی ولاتکی خواه جوان ترکن همو جا سروکی کاملی گشتینه توی گردکان پرس کنفرانسی اوید بابتکان هیچی در باره هیچی که دیکنیه تا هیزکه هموی لسر بابتی ازادی روشنامهانیه بابتی چونکه کلینی که گوری درست کردوه لنوبانگی ترکیه وکو نهاشه لسر سعودیش من لحوراتم دور گرنگا و بابتی اوی که یما خوان بخیر بازنه و پشت به تاواتی ببستیم به تاواتی ببستیم به ترکیه هم به ایران زور زور خطره و پیز نکم نمونه بینینه و شروع ببینینه هر دکمان لحولیه بوین لعبی سالی 2014 امریکان لحوه نبون پشت من به ترکیه و ایران بو لعک بلای ایران لعک ایتر بلای ترکیه چی بود در انجامه که؟ قاسم سلیمانی علی اساس حد یرمتی کرد بده به چوار پیکابو هنه چکوشته و هیچ تأثیری که نبود تا که امریکا هتا گره امین جده بیگو من و راست اما او هاو کشه است خراب تریشه یعنی به امریکایی براستی یعنی زور جانه برنامه که پیکو بس ما کردو و ابزانم بلا راستی که استراتیجیه که اما بونی هرم کردستان پیرندی با پشگیری امریکا و طبعتیه که که بکشه و اما حتینا اگر شده که اضافت زیادی که با دو خال که اتمن تاو بشی هر براسیت تأکید کردنوی لسر او قسانی توکو دید یعنی پیویسته که شیوی سیاست کردن که زور اقلانی و منطقی و برچاو رونانه بید خواه آماده کردن با اگر اکان بید بس لهمان که تا دور لمجازفه و مهاترات و سرکشی یعنی سیر و سمره و ناعقلانی که واب کرد باج و مترسی درست کرد با سر دوخه کرد دوخه که براستی خوی با حریمی کردستان و که اکتر یکی نادولتی یعنی او خاله که زور گرنگ لیره اویه که براستی بیه سرکردکانی کرد خویان لو جوره تیروانینه بدور بگرنگ که لشیوی هندگ لولاتانی نوچکه بیانه وید معامله بکن اولاتانه بحکمی وی که ولاتی خواهن سیادن طوری که برفراوان لبرجواندی و پیواندیان هیا تا راده اک اتوانن رنگ هندک رفتار بنوینن و باجه که اونده زوری شیبو ندن بس لراستی زوری گلو رفتار و سیاست و دیدانه بو هرمی کردستان دست نده و نکره چونکه تو هر لأساس او بلن او شیان و او کپاسیتیت نیه که بتوانی بوشی وی معامله بکی بوشی وی سیاست بکی و درنجامی تحمل کانی تحملی درنجام کانی بکی لهم وی دو به اوش بلمی تاک وستا متایبتی سرکداتی کرد باشوری کردستان و العراق راستی سرکوتوب ولا وی که هم زور می دفت کانی قصور تو ل قیرانی داعش قیرانی شر العراق سودی ولی گرتو وی که ل امریکا نزدیک تو اماش قربانی کی زوری میستوا هولی که زوری میستو زور جار با صدفه روی دعوا بلام زور جاری تر هولی جدی قربانی دانی جدی کرد بوا بانمونه لبابتی دستور لعراق لبابتی سازشی دوری هن کردو بوی هاو پیمانتی لگل امریکا خلطر کنو و پرستینی او جورت دیر کردو بوچونی من زور باشه بردوان بون لی باشه
وأكو بس كلا دان لي يعني أو دسكوتانا لدسدا وب بوتشيني لمسة دا جورترين دسكوتي كور طبعا دسكوتي كور زوربي بقرباني داني في شمرجا وبشكي زوري خالتي كورستان بابتي أويا كا لسر آستي جيهان كورد بوانا سعوا كا أو بيمانو بجيلي أمريكا وروج عواي أو جورترين دسكوتي كاك محمد صالح زور سباس زور سپاس کنم جی. زورش طلاقه. من برنامه که من برنامهش به یوا ویکل در پتی کتره بیمو. لاستا و جشن پیروز جشنی رمضان. جشن لطول ل همو بینران و بیسرانش من پیروز. که زور سپاس دکم بینران و بیسران من ل رادیو ل پودکست و رو بینران من سوشال میڈیا. مشوره هتی کوتاهی ملقی برنامهی جهانی دیپلماسی تا کوالقی کی دیگر شد.